پەپوولە و هەنگ. ڕۆژێ لە ڕۆژان هەنگێکی جوان باڵەکانی لێک دەدا و دەفڕی، تەماشای دەوروبەری خۆی دەکرد. پەپوولەیەکیش لەسەر چڵی گوڵێک نیشتبۆوە، باڵە شینە جوانەکانی دەبزواند. لێی نزیک بۆوە و گوتی، باڵەکانت چەند جوانن! یارمەتی هەیە خۆمت پێ بناسێنم؟ بەڵێ، فەرموو. من هەنگم. لەو کاتەدا پەپوولە کە باڵەکانی جووت کردبوون، بە خۆشحاڵییەوە گوتی، منیش پەپوولەی باڵ نەخشینم. خاڵە ڕەشەکانی سەر باڵی پەپوولەکە سەرنجی هەنگەکەی ڕاکێشابوو، بۆیە بە پەپوولەکەی گوت، بفڕە، تکایە بفڕە. پەپوولەکە پرسی، پێتخۆشە بڕۆم؟ هەنگەکە خێرا گوتی، نەخێر، نا، تەنیا پێم خۆشە لە ئاسمانی شیندا لە کاتی فڕیندا سەیری باڵە جوانەکانت بکەم. پەپوولەکە دەستی بە فڕین کرد و گوتی، ئێستا دڵخۆشیت؟ هەنگەکە وەڵامی دایەوە گوتی، زۆر سوپاس، بڵێ بزانم هێلانەی تۆ لە کوێیە؟ پەپوولەکە سووڕێکی خوارد و لەسەر چڵە دارێک نیشتەوە و گوتی، هەبوونی هێلانەیەک بۆ من ئاسان نییە، چونکە کاتێک هاتمە ژیانەوە لە شێوەی کرمێکدا بووم، تەنیا گەڵام دەخوارد، بەڵام ئێستا بوومەتە پەپوولە، ژیان بەم جۆرە بۆ من خۆشترە، ناتوانم بەردەوام لە یەک جێگا دابمێنمەوە.